داویجارە سەردانا چاوەڕێکری یا پارتی بۆ سلێمانی و بۆ جەم یەکێتی گۆڕان هات ئەنجامدان. شاندا پارتی بە سەرۆکاتیا فازڵ میرانی سکرتێری مەکتەبا سیاسی و هەژمارەیەک ژ ئەندامێن مەکتەبا سیاسی و سەرکرداتیە دگەل یەکێتیدا جڤیان. شاندا یەکێتی بە سەرۆکاتیا مەلا بەختیار بەرپرسێ دەسە کارگەری و بەشێک ژ ئەندامێن مەکتەبا سیاسی بوو. پشتی جڤینێ فازڵ میرانی ئاماژە بە چەندێ کرد کو ئارمانجا سەردانێ بۆ جەم ئالیان بۆ خستنە بەرچاوە پەیامە بارزانیە و دڤێت بگەنە پرۆژەیەکی گشتی گۆژی پێدڤێ لە دەستپێکێ بگهن ئاشتەواییە و پاشان ڕێک بکەڤن. ئەم کۆبوونەوە کۆبوونەوەکانی تر لە دوای ئێمە هاتوونە بە شوێن گوتمان پرۆژەی ئێمە پەیامی جەنابی سەرۆک کە حزبەکان هەموو بە سوپاسەوە بە ئیجابی بە پیرەوە هاتین لەبەر ئەوە ئێمە هاتوین لەگەل هەموو حزبەکان ئەو پرۆژە بکەنە پەروژە هەموو لایەک شتی ئیزافە بکەینە سەری و میکانزمێکی بۆ پەیدا بکەن بۆی بینەوە مەیدانی جێبەجێکردن. هەڤدەم مەلا بەختیار راگهاند کو di civînê de lihevtêgihiştin navbera wan de hebû، belê tu biryarek nehatiye dan û amaje bi çendê jî kir ku di civînê de tekezî hatiye kirin wek yekêtiyê proje ji bo çareseriya rewşê heye. لە ڕاستی ئەم کۆبوونەوەیە بڕیاری لێ نەدرا، هیچ بڕیارێکی تیا نەدراوە. بڕیار درا کە کۆبوونەوەکانمان بەردەوام بێ و بۆچوونەکان لە تەتەڵەکردنی گشتییە هاوبەشیەتی زۆر تیا بوو. سەبارەت بە پەیامەکەی جەنابی کاک مەسعودیش، ئێمە پێمان وابوو پەیامەکە خۆی لە خۆیا کارێکی جوانە، کارێکی باشە و ئەگەر دیقەت بەین لە گۆڕانیش، پەیامی گۆڕانیش بۆ ئەوەی کە ئامادە بێ سەرۆکایەتی پەرلەمان هاوشانی سەرۆکایەتیەکانی تر بگۆڕێ، ئەمە خۆی لە خۆی ئەمە شتێکی تازەیە بەڕاستی. پشتی یەکێتی، شاندا پارتی بەرەف مەکۆی سەرەکیە تەڤگەرا گۆڕان بڕێکرد ژ بۆی جڤینێ دگەل لە ئەوێ تەڤگەرێ کو لە پشتی 12 ئۆکتۆبەرا 2015 تو جڤینێک یا دو ئالی di navbera wan da nehatiye encamdan. Li piştî dawî hatina civînê jî şanda Partî Goran konferansa rojnamevanî encam nedan. Belê endameke serkirdatiya partiyê ragihand, civîna wan gelek baş bûye. Hevdem endameke Civata Niştîmanî ya Tevgera Goran jî di bernameya Tawtoya NRT de ragihand ku daxwaz ji partî kiriye mîkanîzmekê bibînin ji bo cêbicêkirina peyamê daxwaza Barzanî û çaverêyê bersiva partî dikin. زۆر بە سەریحانە و ڕەئیانە و مەبادیانەی کە گۆڕان هەیە لێ چۆن لە ئیعلاما باسی کەین بە ڕاشکاوانەش لێ پێمان وتون کە ئەم سێ سەرۆکایەتیە ئێوە کە مبادرەتان کردووە فەرموون میکانیزمان پێ بڵێن. داوی ویستگهێ سەردانا شاندا پارتی بۆ سلێمانی جڤین بۆ دیگەل بزۆتنەوە ئیسلامیدا و تەڤگەرا بزۆتنەوە ئیسلامیش راگهاند کۆ پێشنیازاوێ چەندی کریە کو هەموو ئالیەک پێتڤیە سازشێ بکەن. دید و تێڕوانینی خۆمان وەکو بزوتنەوەی ئیسلامی کوردستان گەیاندە شاندی پارتی دیموکراتی کوردستان و ئومێد باسی ڕەوشی ئێستای هەرێمی کوردستانمان کرد، باسی ژیان و بژێوی فەرمانبەرانمان کرد، باسی ئەوەمان کرد کە کاتی ئەوە هاتووە بەڕاستی هێزە سیاسیەکان و بە تایبەتی پارتی دێموکراتی کوردستان و بزووتنەوەی گۆڕان بگەنە ڕێکەوتن لەسەر ئەو هەموو قەیران و ئاڵۆزیانەی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە لە ماوەی ڕابردوودا. پشتی پەیاما 20 مەهێ نە دەرباز بوویە بارزانی، پارتی دیموکراتی کوردستان شاندێک پێکهینا و سەردان بۆ جەم ئالیەن سیاسی دەست پێکردوە. پارتیش دبێژە ئامادەیە گۆتوبێژێ بکە بۆ گۆڕانکاریان دە هەر سێ سەرۆکاتیەن هەرێمێدا.